کوڕە ئەرێ وەڵا وەتێ مندارم، ئەمن ئەو ڕۆژە عەمەلەیەکەم وەتێ مندارم، یعنی ڕۆژی خۆشم لە ژیانی خۆ نەدیتیە، ڕاستیت پێ برێم. ژیانی ئەمڕۆمە فرۆشم بۆ کڕینی نانی سبەی. مامە سڵاوت لێبێ، ماندوو نەبی. ڕوخسەت هەیە تۆزێ قسە بکەین؟ چیەکەیەوە چیە فرۆشی؟ ڕۆژانە دێم پاقلاوە دەفرۆشم و نیوەڕۆیان سەعاتێک دێم هەتا سەعات 5 و 6 لێرە بم و ئەچمە ماڵەوە. پێشی ئێستاش بە خۆ دەزانی کێکم دەفرۆشت، پاقلاوەم دەفرۆشت. ڕۆژانە دێم ئەو ئیشەیەکەم و بە خۆتەزانی. لەگەڵ ڕەمەزانە چۆنی؟ وەڵاهی باشم، باش بەڕێواسیت و هیلاک نابی ڕۆژانە دێی؟ بەرێ وەڵا ڕۆژانەم هیلاکە بم، لاقم دێشن، ینی هیلاکە زۆر هیلاکەم، هەتا ئەچمە مارێ هیلاکە بم، شەوێ بەخوای لە بەلاقە خەوم لێ ناکەوی. ئەرێ وەڵا کاچێ چەنە مامە؟ بەخوای تەمەنم تەقریبا 70 سالە کاچێ من. ئەرێ وەڵا چەند ساڵە بێ ئەم ئیشاکە؟ وەڵڵاهی تەقریبا 12 سالە، زۆرە لە مێژە. ئەرێ وەڵا بەرێ، ئەرێ وەڵا. پێشتر چ کارێک دەکرد؟ بەخوای هەر ئەوە بوو، هیچ کارێکم پێ ناکرد ڕاستی. ڕۆژانە من بە هەزاران مەسوول ئەم بینی لەو بازاڕەی کە تا ئێستا کەس هیچی لۆ نەکردیمە نەبەخۆی. ینی زۆر کەس دیتی بەس خەرچی سۆران باشە، ینی وەچی خێرخوازە مساعدەمەکەن ڕەمەزانە زۆر باشە. ئەرێ وەڵا کاچێ من. چەند منداڵت هەیە؟ چەند کەس؟ وەڵاهی 5 نەفەرن. ئەرێ وەڵا کاچێ. ئەی بڵێم ڕۆژانە لەو ئیشە چەندت دەست دەکەوێت؟ وەڵاهی تەقریبا 10,000 15,000 ئەوەیە. ئەرێ وەڵا. باشە ئەو 10,000 15,000 بەشی ژیان دەکات؟ ژیان وەڵا ناوەڵا بەشی چەکە کاکە، وەڵا بەشی تەڕەی ئێوارانیش ناکاتن، کە هەندێک تەڕەی لۆ منداران بکڕم و بەشی بەش ناکات ڕاستی. ئەرێ وەڵا. چۆن ژیانت دابینەکەی؟ وەڵاهی بەخوای قورسە کرد، دوو منداڵم لە زانکۆینە، باشە بە چ بەڕێ بەڕێ، یعنی ژیانەکە قورسە بە خودای. ڕۆژانە بۆ بۆ 15,000 بەڕێ ناچمە من، کەسیشم مساعدە ناکە. هەتا ئێستا ئەو هەموو مەسوولە لە ڕێ ئەم دیتیە، یعنی دەبە بڵێم باس لەوە دوو مناڵم لە زانکۆیە، ئەی مەسروفی ئەوان چۆن دابینەکەی؟ وەڵاهی بە خۆتە زانی وەڵا ئەگە خەڵک مساعدەم بکاتن، ناوەڵا پێم ئەوێ ناکرد، دابین ناکرێ. جاروێ قەرزەکەم ڕاستی پێم دابین ناکرێ. ئەرێ وەڵا. جاروێ مانگانە پارە قەرزەکەی بۆی مەسروفی ژیانی خۆت؟ ئەرێ ئەرێ وەڵا. زما با قەرزیش بەچە درێتەوە کاچی من؟ دەبی هەبیتن پێ بدەمەوە نییە؟ ئێستا قەرزاری؟ ئەدی کو. ڕۆژ هەبوو بڵێم بڕۆیتە ماڵەوە هیچت دەست نەکەوت بێ، یاخود لە ماڵەوە پێویستێکت هەبوو بێ؟ هیچم هەنەش فرۆشیە بریتم مارێ، ینی بە زەرەر جاروە بە دایت دایتمە خەرچی ڕاستی، هەروەم دایتە خەرچی، ینی ئەوەکەم نەفرۆشتەوە هات چوومە ماری. ئەرێ وەڵا. ڕۆژ هەبوو بڵێم لە ماڵەوە پێویست هەبێ بەڵام بۆ ئەوەی پارەت پێ نەبوو بێ نەتوانی بێش پشت؟ ئەرێ وەڵا جاریشەوە بۆ پارەم پێ نەبووە شتی لۆ مندارە پێ بکڕم ڕاستی. ئەرێ وەڵا. تۆزێک باسی و قورسەی ژیانی خۆتن بۆ بکە لە ڕووی مادیەوە کە لە بۆ بەگرفت بۆت لە ژیانی خۆت لە ماڵەوە. وەڵاهی ڕۆژانە ئەبینی کە جاروە بۆ هاتیمە بازاری پارەم مێنە بۆ شتی لۆ مندارە پێ بکڕم، یعنی لەوەی سەختن کاچم ینی دوو منداریش لە زانکۆی بن، ئەو ژیانە کو دابین نەکرێتن؟ ئەوە قورسە بۆ تۆ، ینی ئەرێ وەڵا قورسە. ئەرێ وەڵا سەختترین ئەوەیە پێ دابین ناکرێ بەو نەوەی. باشە بڵێم لە کۆنیشدا لە قەدیمیش ژیانت هەر بەو شێوەیە سەخت و قورس بۆ یاخود؟ کوڕە ئەرێ وەڵا وەتێ مندارم، ئەمن ئەو ڕۆژە عەمەلەیەکەم وەتێ مندارم، یعنی ڕۆژی خۆشم لە ژیانی خۆ نەدیتیە.